تیمەکانی بەرگری شارستانی لەگەڵ خاوەن ماڵەکان سەرقاڵی پاکردنەوەی ئەو ماڵانەن لە لافاوەکە زیانیان بەرکەوتووە. ئەوان دەڵێن لەگەڵ دروستبوونی لافاوەکە تیمەکانی حکومەت بەهانایانەوە چوون و ڕزگاریانی کردووە. ئێستاش کە سەرقاڵی پاکردنەوەی ماڵەکانیانن دەڵێت حکومەت باوکمانە و هەر ئەوەمان لێ چاوەڕێ دەکرد. حسابی زیانی مەکە لەبەرەوەی کابرا هیچ قوتار نەبووە. بەسەلادەت تەمەشاکەن متەمیدەت غەساە نینی پێنووسن هەتا نینی کەشمەکی کە لەبەریان دەکەن بەس ئەوەی لەبەریان بۆ دەرچووە. باقیەکەی دیکە هیچ نمە. کەڵان ئەوە گرنگە چی زۆری هەیە لەبەرەوەی ئەگەر بێ و ئەوانە نەبانە بە ژیانی ئێرە پاک نەدەکراوە. لەبەرەوەی ئەوەندەی قوڕ هاتێ ئەوەندەی لیم هاتێ دەوایە بە دوومان سێمان گەڵە پاچکە. ئەوە زۆر زۆر گرنگ بهاتنی ئەوانە. تیمەکانی پاکردنەوە ماڵ و شەقامەکان لە بەیانی ڕۆژی دووەمەوە هاتنەتە ئەو گەڕەکانە و لەگەڵ هاوڵاتیان ماڵ و گەڕەکەکان پاک دەکەنەوە. زیان لێککەوتوان سوپاسی ئەم دەنگەوە هاتنەی حکوومەتی هەرێمی کوردستان دەکەن و لەو بڕوایەشدان بەشێکی زۆری ئەم لافاوە بۆی ئەو سەرپێچیانەوە بووە کە لەسەر ڕێڕەوی ئاوەکان کراوە. دەستخۆشیان لێ دەکەین ئەمە ناوە بۆچ پێم گوی سعاد دوی شەو بوو کە تەلەفۆنم کرد هەم مدیر شورتە مدیر شارەوانی هەردوو گەیشتنی کە چەند نەفەرێک ناو ئاوێ بە جیما بوو گوتمەرە زۆر ڕزگاریان بکەن ئەگە نادەخچێ چۆن بە هاواری دوکانەکەم بڕۆیشتم نەمزانی کارە ساتەکە لێرە ڕوودەدا هیچ تەقسیریان نەکردی کەس تەقسیری نەکردیە. بالفعل ئەگەر ئەوان نەبانایە و بۆ سعاد یازدەی شوێ ئاویان نەگەیان بانایە و تەنانەت مارەکانیشان لەگەر دەشوشتین. ترێلانە مارەزەک لەسەر ئەو بەستەی کردیتی بەر دەرکەی جسرەکەی گرتیە لەنە ئێرانە برندە. ئێرانە برندە ئاوەکە زەختی لە لای کردیە. خی گەورە ئەمە بووینە خەسارە لۆ گەڕەکەی ئەو بەری ئەگە ناو گەڕەکەی ئەو بەری وێرانی دەکرد. بەس پەیامەکم لۆ حکوومەتی هەرێمەیە، حکوومەتی هەرێم ئەو کەسانەی هەنا لە جێی شیاودایێنن. لەگەڵ دروستبوونی لافاوەکە سەرۆکی حکوومەت هەرێمی کوردستان سەرجەم تیمەکانی ڕاستپار بۆ ڕزگارکردنی ئەو هاوڵاتیانی گیریان خواردبوو. دواتر پرۆسەی فریاگوزاریەکانی دیکەش وەکو خاوێنکردنەوە و تۆمارکردنی زیان لێککەوتوان بۆ قەرەبوکردنەوە دەستی پێکرد. ئەم بەدەمەوە هاتنەی حکوومەتی هەرێمی کوردستانیش لە ئاستی باڵا جێگەی متمانە و دڵنیاییشە بۆ هاوڵاتیان کە حکوومەتی هەرێمی کوردستان و توانای دامودەزیەکانی حکوومەت بۆ کۆنترۆڵکردنی قەیرانەکان لە ئاستێکی باشدایە. خوشمەند سادق کوردستان 24 ناحیەی قوشتەپە سنووری پارێزگای هەولێر.